ڕۆژ باش، من ناوم سۆمایە، 18 ساڵمە. من ئەوە لە فەڕانسە ئەژیم، ئێرە لەدایک بووم، ئێرە گەورە بووم. من ئالان لە دانیشگام بۆ دکتۆری ئەخوێنم. من دایکم و باوکم کوردن، هەردووکیان، بخۆمیش کوردم. من ناوم مانیە، 18 ساڵم، لە کوردستان لەدایک بوومە و بۆ ماوەی 3 ساڵ لە فەڕەنسا مەخوێنم و ئیشەکەم و ڕاپیشەکەم. ڕۆژ باش، من ناوم نیانە، 20 ساڵم و لە فەڕەنسا ئەژیم، لە کوردستان لەدایک بووم. ڕۆژ باش، من ناوم ڕێزانە و 17 ساڵمە، ئەمساڵ دیپلۆم وەرگرم. لە ستراسبور ئەژیم و لە کوردستان لەدایک بووم، لە سەقز، 10 ساڵ لە فەڕەنسام. ئێمە نەو وڵاتەکین و کوردی زۆر لێیە، نەو شاری خۆمانیش ئێرە کوردی زۆر زۆر لێیە. یعنی دەبێ زمان و کولتوری خۆمان بپارێزین، دەبێ وا بکەین بۆی هەموو کوردەکانی ئێرە، منداڵ بێ، گەورە بێ، نەفەرێک بێ وا لە دانیشگایە و کار دەکا، بتوانێ زمان فێر بێ، بتوانێ کولتوری خۆی بزانێ، هەم ئەو جۆرە شتانە فێر بێ. و ئێمە ئەوەمان دەوێ، یعنی نامانەوێ زمانی خۆمان گوم بکەین، نامانەوێ ئەو هەموو کولتوری زمان و فێربوونی نووسین ئەو جۆرە شتانە نامانەوێ لەبیرمان بچێ. بەڕاستی بۆ خزمەتکردنی کورد و کوردستان و لە ڕێی ڕاپ و میوزیکەوە، من ئەگەر خۆم بڵێم وەک ڕاپەرێک ئەتوانی ئەگە بتوانم خزمەت بە کوردستان کەم، وابێ لە هەموو تێکستەکانمە با بڵێن وشەی کوردی تیا بێ، یان نەکو لەسەر کوردستان کەم، باسی کوردستان کەم، باسی مەعانەتی وڵاتەکەی خۆم بکەم و ئاڵاکەم لەسەروی هەموو شتێکەوەیە. لە هەر کلیپێکا بێ ئەتوانم ئاڵاکەی خۆم بەرزکەمەوە، لە هەر تیڤیەکا بێ، لە هەر بەرنامەیەکا بێ بێ بە شانازیەوە من بڵێم کوردم و خەڵکی کوردستانم. ئیتر بۆ شوێ ئەتوانم خزمەت بە کوردستان کەمەوە، بە کوردی کوردستان کەم و کوردستانش بە هەموو لایە بناسێنمەوە، هەتا کوما بم خزمەتیان ئەکەم. من 10 ساڵە لە فەڕەنسەم و ئەتوانم بڵێم کە لە ئەوەڵەوە کەمێ سەختە بۆی کە جێگای خۆت بکەیتەوە لە کیشوەرێکی تازە لەگەڵ زمانێکی تازە و خەڵکی کە، بەڵام کەم کەم ئەتوانی جێگای خۆت بکەیتەوە لە ئەم کولتورە تازەیە لەگەڵ زمانێکی ئاسان. چون مناڵ بووم، دروستە کە ئێمە لە فەڕەنسا گەورە بووین، بەڵام ئەبێ کولتوری خۆمان بپارێزین، زمانی دایکیمان و کوردستانمان لەبیر نەچێتەوە لەو شوێنەی کە گەورە بووین یان لە دایک بووین. لەو ڕۆژەی کە هاتمە فەڕەنسا زانیم کە دوو شت زۆر مهمە. ئەوڵین شت کە ئەوەیە زمانی دایکمان لەبیر نەچێتەوە، هەم نووسین هەم کوردی زۆر مهمە. دوێمین شتش ئەوەیە کە هاتوین بۆ فەڕەنسا فەڕەنسی جوان بزانین، ئەمێ بم بە کەسێکی مهم و بتوانم یارمەتی کوردم. من دروستە ئێرە لەدایک بووم، ئێرە گەورە بووم، بەڵام من کوردم. یعنی من بۆ من کەمێک سەخت بوو کوردی وانە فێر بم، چونکە من هەر لەگەڵ دایکم و باوکم بۆ کوردی قسەمە کرد، چونکە ئێرە لە مەدرس هەموو نەفەر هەر بە فەڕەنسی قسەم لەگەڵ کرد. بەڵام من پەیامەکەم هەیە بۆ هەموو کوردەکان، بۆ جەوانەکان، وەرن بە هەمومان پێکەوە قسە بکەین، یەکتری بناسین، یەکتری پێکەوە قسە بکەین بۆ یەکتری بناسین، چونکە ئێرە کورد زۆرین، یعنی ئێرە کوردی جەوانی هەر زۆر زۆر لێیە و حەیفە مەسەن یەکتری ناناسین، یەکتر پێکەوە قسە ناکەین. و من زۆر زۆرم پێخۆشە ئەگەر ئەوە هەمومان یەکتری بناسین، بۆی کەمەک هەر زمانەکەمان باشتر بێ، بتوانین یەکتری کۆمەک بکەین و بتوانین هەمومانەوە کۆبینەوە. بەڵێ، وەکو وتم پێشتر وتم بۆ ماوەی 3 ساڵە لە فەڕەنسام، بەڵام هەموو کاتێ لە بیرمەوە هەرگیز لە بیرم ناچێت لە کوێوە هاتووم و لە ئەم وڵاتەشم خۆشەوێ. من هیوادارم هەموو بۆ جوانانە، بۆ گەنجانە بتوانن نزیک بنەوە لە هونەر، لە ئیشکردن، لە هیچ کاتێک بە پۆزیتیڤ، هیچ کاتێک بە نێگەتیڤ بیر نەکەنەوە، هەموو کاتێک پۆزیتیڤ بیرکەنەوە. هیچ کاتێکیش لە کەوتنێک واز لە واز نەهێنن و بەردەوام بن لەسەر ئەو شتەی کە یانەوێ هەتاکو دەستیەکەن. من خۆشبەختیەکەم لەوەی کە جوانێکی کوردم لە ئەوروپا، بەڵام ئەمە کافی ناکات، چون ئێمە نزیک 3 ملیۆن کوردین لە ئەوروپایە و هیچ کارێکیش نەکراوە تا ئێستا. لەبەر ئەوە داواکەم لە جوانی کورد کە لە یەک کۆبنەوە و قەت زمانی کوردیان لەبیر نەچێتەوە. من زۆرم پێ ناخۆشە کە هەمووی کوردی ئورووپا هیچ کۆمەڵێکمان نییە. شانسێکمان هەیە لە کشوەرێکین ئەتوانین هەموو شتێک پێمان خۆش بێ بیکەین، بە کوردی قسە کەین، کوردی فێر بین، شتی موهیم بکەین. من نازانم ئێوە وەلێ من زۆر خۆشحاڵم لەوەی کە کوردم و لە فەڕانسە گەورە بووم و پرسیارێکم هەیە ئەڵێم چۆن ئەتوانین کۆمەکی کورد کەین لێرەوە؟ من زۆر پێم خۆشە مەسەلەن شتێک دانێن یانی هەموو کوردەکان وە جەوانن هەموومان کۆبینەوە یەکتری بناسین پێکەوە قسە بکەین بۆی هەموومان کەمەکە کۆبینەوە چکە جەوانی زۆر زۆر لێ ئێرە و حەیفە زمانەکەشمان پارێزین و بەڵێ کولتوورەکەشمان. بەڵێ چونکە حەیفە. من پێم وایە بێ هەموومان دەست یەکتر بگرین ئەوش لێمەوە دەست پێکا یانی بۆ نمونە من و تۆ ئەم چوارەمان هەستین بەو شتە دەست یەکتر بگرین و بتوانین هەموو ئەمە خۆمان کۆ بکەینەوە. بەڵێ بەڵام شتەکە حەیفە جارێ هیچ نییە بۆی پێکا کۆبینەوە یعنی من پێم خۆشەوە شتێک دانێن ئێمە ئەتوانین ئێمە زمانی فەڕەنسوی ئەزانین ئێمە ئەچین بۆ مەدرەسە ئێرە یعنی ئێمە ئەتوانین شتێک بکەین ئێمە ئێرە ئێمە ئێرە نین بێ هیچ یعنی ئێمە لەگەڵ باوک و دایکمان ئەژین لە ماڵی خۆمان زمانی ئێرە زانین خەڵکی ئێرە ناسین زۆر شت ئەناسین زۆر شت ئەتوانین بکەین. ئەو شانسەمان هەیە کە دوو کولتوورمان هەیە لەگەڵ دوو کولتوور گەورە بووین ئەبێ هەردووکیشیان بپارێزین ڕێزمان ڕێزمان هەیە بۆ هەردووکیان. ئەبێ سەعیکەین خۆمان نیشان دەین بە ئەوروپاییەکان چون ئێمە سێ ملیۆن کوردین لە ئەوروپایە و زۆریشە مەسەلەن لە وەکو وتم زمانی خۆمان بپارێزین و کولتوورەکەمان و بچینە سەرەوە یانی لە دەرسا بچینە سەرەوە. ئێمە ئێستا ڕاستە جەوانی کوردین بەڵام ئێمە ئایندەی کوردەکان نیشانەدەین. ئێوە چیرۆکی ئەم پردە ئەزانن؟ بەڵێ ئێرە سنووری ئەڵمانیا و فەڕەنسەیە یانی ئاوا لەسەر پردەکەین و ئاڵمان یانی خەڵکان وا ئەژین لە ئاڵمان و خەڵکان وا ئەژین لە فەڕەنسە ئەتوانن ئاوا مەسەلەن بۆ شت کڕین بێن بەڵێ بۆ شت کڕین بن یانی زۆر ئاسانە بێن و بڕۆن. بەڵێ زۆر ئاسانە و ئێمەش ئاوا لە نەوەڕاستی ئاڵمان و فەڕەنسین. سنوور نەماوە. نا سنوور نەماوە. تەنیا بە قاچ توانین بڕۆین بۆ ئاڵمان و بۆ فەڕەنسەش. بەڵێ. کۆنتڕۆڵ شتیشی لێ نییە یانی بە کەیفی خۆتە توانیم چیتان بەرە و توانیم چیتان بەر هیوادارم ڕۆژێکش لە ڕۆژان کوردستان هەر چوار پارچەی کوردستان بێتە یەک پارچە و هیچ سنوورێک نەمێنێ.